پێکەوە گفتوگۆی تێپەڕبوونی 16 ساڵ بەسەر تیرۆرکردنی سۆرانی مامە حەمە دەکەین و کۆمەڵێک پرسیاری تریش ئاراستەی بەڕێزیان دەکەین. بەڕێز گەردە بەیانیتان باش، ئەگەر گوێتان لە من بێ دێمە لای ئێوە. بەیانیتان باش، سڵاو و ڕێزم هەیە بۆتان. زۆر سپاس، هەر بژین. سەرەتا دەمانەوێت کە لەمڕۆدا سەری ڕێز و نەوازش بۆ تەواوی شەهیدانی قەڵەم و بە تایبەت سۆرانی مامە حەمە دادەنەوێنین و دەمەوێت ڕاستەوخۆ یەکسەر بۆ پرسیارە دەست پێ بکەم. لە دوای تێپەڕبوونی 16 ساڵ بەسەر تیرۆرکردنی سۆرانی مامە حەمە، حەز دەکەم لەمڕۆدا لە ڕێگەی بەڕێزتانەوە پەیامی خانەوادەی شەهید بزانم و هەروەها بۆچوونیشتان چییە لەسەر بە گشتی ڕەوتی ڕۆژنامەگەری و ئازادی ڕادەربڕین لە ئێستا لە باشووری کوردستان. سەرەتا سەری ڕێز دادەنوێنم بۆ شەهیدانی قەڵەم. هیوا خوازم کە هەر ڕۆژنامەنووسێ لە هەر کوێیەکی جیهان و بە تایبەت لە کوردستانا لە کونجی زیندانا ئازاد بکرێ. کەیسی شەهید سۆران وەک دەزانین دوای 16 ساڵ هێشتا هەر وەک خۆی چۆن یەکەم ڕۆژ کە تیرۆر کراوە بە کەمتەرخەمی دەزگا ئەمنیەکان دەستیان پێ کردووە بە لێکۆڵینەوە تاکو ئێستا بە هەمان شێوە ماوەتەوە و کەیسی شەهید سۆران هەر ئەو کاتەی بڕیاری تیرۆرکردنی دراوە بڕیاری داخستنشی دراوە بۆ ئەوە هێشتا نەچوێتە هەر بەهۆی ئەوە هێشتا نەچوێتە دادگا هەر لە پۆلیس ماوەتەوە. ئەو ژنانەی کە ئەو کات بۆ لێکۆڵینەوە پەراویان کردەوە نەگەشتنە هیچ وەک ئەوەی کە لە کۆتا بڕیارە بە ئێمەیان ڕاگەیاندووە نەگەشتنەتە ئەنجامەکەی، بەڵام خۆی لە ڕاستیدا گەیشتنە ئەنجام و وا بڕیار بوو کە بۆ ڕای گشتی بڵاو بکرێتەوە بە ئێمەشی ڕابگەیەنن کە بکوژی شەهید سۆران و ئەو دەستە ڕەشەی کە بڕیاری تیرۆرکردنی شەهید سۆرانی دای ڕابگەیەنرەوە بڵاو بکرێتەوە، بەڵام دیار بوو لە سەری خۆیانەوە لە سەروی دەزگا ئەمنیەکانی شاری کەرکوکەوە ئەمر کرا کە ئەو مەلەفەی شەهید سۆران دابخرێ، بەڵام لای ئێمە هەر بەکراوەیی ماوەتەوە و هەر ئێمە بەردەوامین لەسەر داوا خۆمان و لە سەر مافی خۆمان بەردەوامین و هەر ڕۆژگارێک دێت ئێمە مافی خوێنی شەهید سۆران بینە دادگا و یەکلای بکەینەوە. بەڵێ بەڕێز گەردە، ئەمەوێت ئەوەش بپرسم لە ئێستادا لە دوای تیرۆرکردنی شەهید سۆرانی مامە حەمەوە چەند ڕۆژنامەنووسێکی دیکەش تیرۆر کران و ئێستا دەبینین کە دۆخی زیندانیانی بادینان هەیە کە بە شێوەیەکی ناڕەوا لە زیندانەکانی بە تایبەت پارتی دیموکراتی کوردستان بە دادگایی دەکرێن و بە ناڕەوا دەخرێنە زیندانەکانەوە و بە تایبەتی ئێستا کەیسی سلێمان ئەحمەدیش بە هەمان شێوە هەر هەمان ڕەوشی هەیە. ئایا دووبارەبوونەوەی حاڵەتەکان یاخود با بڵێین ڕووداوەکانی تیرۆرکردنی ڕۆژنامەنووسان، زیندانیکردن دەرخەری ئەوە نییە کە دەسەڵاتدارانی هەرێم هەروەکو چۆن 16 ساڵ لەمەوبەر شەهید سۆرانی مام حەمەیان تیرۆر کرد بە هەمان شێوە ئێستەش لەسەر هەمان ڕەوتی خۆیان بەردەوامن و نایانەوێت کە ئازادی ڕادەربڕین و کای ڕۆژنامەنووسی لە باشووری کوردستانا هەنگاوێکی گرنگتر بهاژێت؟ بەڵێ بە تاکید هیچ جیاوازیەکی نییە لەگەڵ تیرۆرکردنا کە تۆ بە یاسایەکی ناڕەوا بە نادادپەروەری کە ڕۆژنامەنووس دەستگیرەکرێ بێ ئاگەدارکردنەوە بێ ئەوەی هیچ ئاگەدارکردنەوەیەکی لە دا بۆ بنێررێت ئاگادار بکرێتەوە کە کێشەیەکی هەیە ببرێتە دادگا زیندانی ئەکرێ و مافیان پێشێلەکرێ بە تاکید هەروەکەوەی تیرۆر بکرێ، بەڵام ئەوان تیرۆرێکی زیندوون، شەهید سۆران و هاوڕێکانی ئەوە بە ڕۆح تیرۆر کراون، بە جەستە تیرۆر کراون و بە ئایدا هەر لە ناو کۆمەڵگا و لای ئازادیخوازان زیندوون، بە تاکید ئەمە داهاتوویەکی خراپتری ئەبێ لەسەر هەرێمی کوردستان، لەسەر دەسڵاتدارانی هەرێمی کوردستان و پەڵەیەکی ڕەشە بە نێوچەوانی دەسڵاتی کوردیەوە، بە تایبەت ئەو فەرمانڕەوانەی کە خۆیان کردووە بە فەرمانڕەوا و قەڵەمڕەوی کوردستان بە ناحەق ئەمانە زیندان ئەکەن یان تیرۆریان دەکەن ڕۆژنامەنووسان، بە تاکید ئەمە ناشرینیەکی گەورەیان بۆ خۆیان تۆمار کردووە و داهاتووش ئەگەر گۆڕانکاری لە ستەمی دەسڵاتداریان نەکرێت، لە ستەمی حوکمڕانیان نەکرێت، بەردەوام ئەم پێشێلکاریانە بەرامبەر ئازادیخوازان و ڕۆژنامەنووسان و پێئەچێت تیرۆری ترشی بەدواوە بێ، هیوادارم ئەوە نەبێت. بەڵێ دیارە بێگومان لە دوێنێدا و لە ئەمڕۆدا کۆمەڵێک چالاکی جیاواز بۆ ساڵیادی تیرۆرکردنی شەهید سۆرانی مامە حەمە بەڕێوە دەچێت. گەر بکرێت حەزەکەین لە زاری بەڕێزیشانەوە کۆمەڵێک زانیاری بەدەستخین. ئایا لە دوێنێدا دیارە لە چالاکیەکان لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە بینران، بەڵام بۆ ئەمڕۆ کە بڕیارە چەند چالاکیەکی جیاواز بەڕێ بچێت بۆمان باس کەیت و چالاکیەکانیش چی لە خۆ دەگرێت؟ بەڵێ ئێمە هەر ساڵانە وەک شانزە ساڵە بەردەوام لە 21 حوتە ساڵڕۆژی شەهیدکردنی سۆرانی مامە حەمە بەرز ڕادەگیرێت و یادی دەکرێتەوە. هەفتەی ساڵیاد لەو هەفتەیەدا کۆمەڵێک گروپ لە ئازادیخوازان و ڕۆژنامەنووسان سەر بە خۆیانە یادی شەهید سۆران دەکەنەوە و یادی بەرز ڕادەگرن، دیداری ئەدەبی بۆ ڕێکەخەن، لە ڕووی وەرزشیەوە تیپە وەرزشیەکان یاری بۆ دەکەن و خەڵاتی سۆرانی مامە حەمە دابەش دەکرێت لە 21 حوت و ڕۆژ 20 تا 22 حوت هەموو ساڵێک لە کوردستان و لە دەرەوەی کوردستان ئەم یادە بەرز ڕادەگیرێ و بۆ ئەوەی ئەم یادانە کرێتەوە ئەم یادی بەرز ڕاگرتنی شەی سۆران دەکرێت ئەوەیە پەیامێکە بە دەسڵات دەڵێن کە هێشتا سۆران زیندووە و هێشتا پەیامەکەی لە ناو خەڵکدا هەر زیندووە و بەردەوامی دەدەین بە پەیامەکانی شەی سۆران کە بە ڕاپۆرت و بە وتار شەی سۆران بە شیعر ڕەخنەی لە دەسڵات دەگرت و داوای چاکسازی دەکرد، داوای ئەوەی دەکرد کە ژیانێکی باشتر بۆ کۆمەڵگای خەڵکی کوردستان بێتە ئاراوە، بەڵام ئەو دەسڵاتە بە فیشەک وەڵامی پەیامەکەی سۆرانی دایەوە کە سۆران قەڵەمێکی پێ بوو و جبەخانەیەکی پێ نەبووە، بەو شێوەیە وەڵامیان دایەوە. لەم ڕۆژەدا لە 21 ی هەموو 21 ی حەوت لە 20 21 ی حەوت و 22 ی حەوت لە شارەکانی کوردستان و لە دەرەوەی کوردستان لە ئەوروپا گروپەکان گروپی سەربەخۆن و ئازادیخوازن ڕۆژنامەنووسان یادی شەهید سۆران دەکەنەوە وەک بینیمان دوێنێ لە شاری کەرکوک وێنەی شەهید سۆران نوێ کرایەوە و شاری کەرکوک قەڵا جارێکی تر لە حزوری شەهید سۆراندا وەستان و باوشیان بۆ شەهید سۆران کردەوە، ئەمە ئەوە ئەگەیەنێ کە شەهید سۆران خەم خۆری شاری کەرکوک بوو و ڕاپۆرت و وتارەکانی بۆ باشترکردنی ژیانی خەڵکی شاری کەرکوک بوو. لەم ڕۆژدا ئەمڕۆ بە دەقیق کاتژمێر نۆی سەر لە بەیانی خانەوادەکەمان و ڕۆژنامەنووسان و ئازادیخوازان هەموو ساڵێک لە 21 ی حەوتدا دەچنە سەر گۆڕی سۆران لێوە پەیمان دووپات دەکەنەوە کە بەردەوام بن لەسەر هەمان هەڵوێستی شەهید سۆران بۆ چاکسازی و بۆ دژایەتیکردنی گەندەڵی و لەناوبردنی گەندەڵی و بۆ هێنانەدی دادپەروەری و لە هەر لە هەمان ڕۆژ لە 21 حەوتدا لە شاری سلێمانی لە شاری سلێمانی یادێک مەراسیمێک ڕێک دەخرێت لە هۆڵی سندی هاوس کاژمێر پێنجی ئێوارە لەو مەراسیمەدا گۆڤاری لڤین سەرپەرشتی دەکات، خەڵاتی ڕۆژنامەگەری سۆرانی مامە حەمە دەبەخشرێت بەو کەسانەی کە شایستەی بن، هیوادارم شایستەی ئەو کەسانە بێت کە پێیان دەبەخشرێت و وا بڕیارە هەر ئەمڕۆ لە دەرەوەی وڵات لە ئەوروپا لە وڵاتی بەڕیتانیا لە چەند شارێکی وڵاتی بەریتانیا هەردوو ڕێکخراوی داکۆک و ڕێکخراوی حەڤەی شوبات ساڵیادی شەهید سۆران بەرز ڕابگرن. هەموو ساڵێکیش لەگەڵمان بوونە ئەو ڕێکخراوانە، دەستخۆشیمان هەیە بۆیان. وا بڕیارە هەر لەم هەفتەیەدا لە وڵاتی ئەمریکا و پێئەچێ سبەینێش لە وڵاتی هۆڵندا ساڵیادی شەهید سۆران بەرز ڕابگیرێت. ئێمە دەستخۆشیمان بۆ خەڵکی ئازادیخواز و بۆ ڕۆژنامەنووسان، بۆ ڕێکخراوەکانی مافی مرۆڤ هەیە کە هەموو ساڵێک لەم هەفتەیەدا، هەفتەی شەهید سۆران، بەرز ڕاگرتنی یادی شەهید سۆران یادی دەکەنەوە و ئێمە دەستخۆشیمان هەیە، سوپاسیان دەکەین. سوپاس بۆ هەموو ئەو کەسانە، ئەو کەناڵانەی کە لەگەڵ ئێمەن، ئەو ڕۆژنامەنووس و ئازادیخوازانە کە بە یادکردنەوە بێت و یان بە تەلەفون و پەیوەندی بێ لەگەڵمان. بەڵێ بەڕێز گردەبا مەوکو کۆتا پرسیار ئاراستەی بەڕێزتان بکەم لە ئێستا خۆت ئاماژەت بۆ دا کە دوێنێ لە شاری کەرکوک لە ئامێزی خەڵکی شاری کەرکوکا وێنەی شەهید سۆران مامە حەمە نوێ کرایە و بە سەدان کەس بەشدار بوون بێگومان هەر هۆکاری تیرۆرکردنی سۆرانی مامە حەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بە قەڵەمەکەی هەوڵی داوە گەندەڵی و نەهامەتی گەندەڵەکانی دەسەڵاتداران و نەهامەتیەکانی خەڵک. لە ڕێی قەڵەمەکەیەوە بێنێتە سەرزار و هەمووان ئاگدار کاتەوە. دەبینین ئێستا ڕۆشی شاری کەرکووکەوە نزیکەی 7 مانگ زیاترە کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کراوە، تا ئێستا کە پۆستی پارێزگار دەبواە لە پشکی کورد بێت دیاری بکرێت، دیاری نەکراوە. بخەوە ئەبینین کە بەشێک لە لایەنە کوردەکان یاخود لایەنێکی دیاریکراو لەگەڵ تورکمان و عەرەب و کۆمەڵێک لەو لایەنانی کە حەز ناکەن ڕۆڵی کورد ڕۆڵی ئازادی هەبێت لە شاری کەرکووکە ڕێککەوتنی سیاسی دەکەن. ئایا ئەمە دەرخەری ئەوە نییە کە بەداخەوە سەرەڕای هەوڵ و ماندووبوون و ڕەنج و تێکۆشانی ڕۆژنامەنووسان ئازادیخوازان، بەڵام دەبینین کە هێشتا دەستی ڕەشی داگیرکەران و بە هاوکاری هێڵی خیانەتی ناوخۆی دەخوازێت کە هیچ جۆرە ئازادییەک بە تایبەت بۆ ڕۆژنامەنووسان، ئازادی ڕادەربڕین و ئازادی تاکەکەسیش بۆ کورد و بۆ پێکهاتەکانی دیکەش لە کەرکووک بەدی نەیەت؟ واتە دایمەن کەرکووک بەداخەوە لە شەڕ و ناخۆشی و نەهامەتیدا بێ؟ بەڵێ بە تاکید وایە. من ئەمەوێت لە نووسینێکی شەهید سۆرانەوە ئاماژەی پێ بکەم. شەهید سۆران لە نووسینێکدا دەڵێت، خیانەت لە ناو دەسڵاتی کوردیدا بووەتە فەلسەفە، فاکتەرێکە بۆ مانەوەیان. ئەمە خۆی مانایەکی گەورە ئەبەخشێت. شانزە ساڵ پێش ئێستا شەهید سۆران بەم شێوەیە ڕەخنەی لە دەسڵات کردووە. ئەگەر خیانەت نەبوایە هەرێمی کوردستان ئێستا ببوو بە دەوڵەت، ئەگەر خیانەت نەبوایە ئێستا کەرکووک بە تەواوەتی ببووە شارێکی کوردیە، ڕادەستی کورد دەکرایەوە، نەک جارێکی تەسلیم بە دەسڵات بکرێتەوە، دەسڵاتی بەغدا بکرێتەوە. و ڕۆژنامەنووسی لە کەرکووکە، کاری ڕۆژنامەنووسی و ڕۆژنامەگەری لە کەرکووکە زەحمەتتر، قورسترە وەک لە شارەکانی تری هەرێمی کوردستان، چونکە پێکهاتەکانی دانیشتووانی شاری کەرکووک چەند پێکهاتەیەکن و چەند دەسڵاتێ لە شاری کەرکووکدایە، بۆ نموونە عارەبە، کوردە، تورکمانە، ئاسووریە و چەند نەتەوەیەکی تێدا دەژێ. ئەمە قورسترە و هێڵی خیانەت و نادادپەروەری و نایەکسانی زیاتر لەوێ باڵی بەسەر ئەو شارەدا کێشاوە، بۆ ڕۆژنامەنووسان بە دڵنیایەوە قورسترە و زەحمەتترە. وەک هەر لەو کاتەی شەهید سۆران لە ژیانا مابوو، شەهید سۆران کە ڕاپۆرت و وتاری هەبوو لە شاری کەرکوک لە ڕۆژنامەکان لە گۆڤارەکاندا زۆر زۆر زەحمەت بوو. شەهید سۆران لەناو گرمەی تەقینەوە و دووکەڵە ڕاپۆرتی تا ڕاپۆرتێکی دەست دەکەوت و ڕاپۆرتێکی بەرهەم ئەیەنا ماندووبوونێکی زۆری پێوە ئەبینی. هەروە وەکو چەند ڕۆژنامەنووسێ نەبوو کە لە پاڵ دەسڵات و لەناو حیزب و لەناو دەزگە ئەمنیەکان و لایەنە سیاسیەکانە بە ئاسانی ڕاپۆرتیان بەدەستە ئەکەوت. شەهید سۆران بە زەحمەت یەکی نمونەیەکە لەو ڕۆژنامەنووسانەی کە بە زەحمەت ڕاپۆرتێکی ئامادە ئەکرد، بەهۆی ئەوە نادادپەروی و نایەکسانی هەبوو لە ناو دەسڵاتە و لە ناو سیستمی حکومڕانی ئەو شارە و هەرێمی کوردستانیشدا. بە دڵنیایەوە ئەو دیاردانە لە شاری کەرکوک زیاتر زەحمەتترە بۆ ڕۆژنامەنووسان. بەڵێ بەڕێز گەردە مامە حەمە خوشکی شەهید سۆران مامە حەمە زۆر سپاس کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەمڕۆدا لەگەڵمانا بوویت، هەر بژیت، سپاس بۆ کاتەکەت. زۆر زۆر سوپاس بۆ ئێوە، بۆ ئازادیخوازان، بۆ ڕۆژنامەنووسان کە لەم ڕۆژەدا ئێمە بەسەر دەکەنەوە، شەهید سۆرانیان هەر لە یادە و سەربڵندی بۆ هەموو ئازادیخوازان و ڕۆژنامەنووسانی سەربەخۆ. هەر بژین، زۆر سپاس بۆ ئێوەش.